بۆ هەڵمەت مەنتک لە دنیادا بەناوە. خۆشەویستی ڕێکان گەلیشی بە قەد سەد نەپەتیاوە. یەک ڕۆڵم بۆ لێ دەبزانم چمان هێناوە. بۆت دەڵێم بەو دوو چاوە. بەندی من لە ناکاوە. خوا بەهرەی بە من داوە. ژیار بۆ حەق بەساڵ. ئای هەی بۆ خۆم دەیدەم بە یار، بۆ خۆم دەیدەم بە دەستی، هەر بۆ خۆم دەیدەم بە یار، بۆ خۆم دەیدەم بە دەستی، بەڵکو بۆنی پێوەکە دڵی باغی خۆشەویستی، دەڵێ دڵداری تۆمە پەیمانم لەگەڵ بەستی، دەڵێ تازە زانیمە گەر گردیشی شیش بەستی، دەڵێ لە قەزیەی بەندان دەبینم شەوان مەستی، گوتم ئەفسانە مەکە من ناچمە هەوای مەستی، دووبارە بۆ عەممەیە دیارە بە دەنگمان مەستی، ئاوییەکانت هەر نەدەر ئەتۆ بە خۆت ناوەستی، دەڵێ خێرا ئەشۆکە پەیمانم لەگەڵ بەستی، ئەشۆ قسەیە ڕێکانی هەموو چووە ناو مەستی، پایەدار بێ هەڵمەت عاڵیە لە مەبەستی. ئای دەوای دەردەکەم خوناو بۆچی وای لێ کردیمە، دەوای دەردەکەم خوناو بۆچی وای لێ کردیمە، عەشقی ئەو گەر نەزەردەم با پێم بڵێن خەشیمە، لە مێژە ئەمن ماندی و دانا لە دوای شەقیمە، ئەڵێم بۆیە نەجوانی ماڵە بابم نەعیمە، لەبەر تۆ نەبێ ئەمن ئەو زیندەگیە بۆ چیمە، سڵاو حەمەی پاقاوە ئەشهەدو زۆر موهیمە، ئەم شۆکە لەگەڵ هەڵمەت لەلای گەح دەکەویمە. ئای لەلای گەح دەکەویمە دۆستی ماڵم فەهیمە، دەردی چی دەرمانی چی من لەوە ڕابردیمە، خودا بۆ خۆی دەزانێ قوتابی سەردەستیمە، زۆر جار ئەو قسەی دەکەم لە من ناڕەحەتیمە، قەت بە خۆشم ناناسم بڵێم زۆر سەرکەتیمە، بە خۆت دەزانی هەڵمەت من کەسێکی پەتیمە، ئەشۆ لێرە بۆت دەڵێم لەگەڵ ژیاری یەتیمە، لاڵاوە خۆشم دەوێ بەخوایە بەڕاستیمە، دووبارە ئەمەی دەڵێم بۆ ئەو گەنجە موهیمە، لەگەڵ مامە زراری لە گەعدە ڕاتیمە. ئای لە گەعدە ڕاتیمە ماڵە بابم ڕەحیمە، من کەسێکم بەرامبەر هیچ کەس بێ وەفا نیمە، ئەوەی پشت و پەنام بێ دایمەم پشتیوانیمە، هاوڕێ گیرفانی کەس نیم من کەسێکی وانیمە، خیانەتکار کاری منیە هەر لێی شارەزانیمە، من دژی خیانەت و هاوڕێی بێ ویژدانیمە، هاوڕێ گیرفانیم زۆر بوو ڕێکان نیگەرانیمە، وام دەزانی کە هاوڕێ و دۆست و برای گیانیمە، بەڵام ئێستا بۆم دەرکەوت تەنیا هاوڕێی نانیمە، لە خیانەتی برادەر من یەکەم قوربانیمە. بۆ زرار فۆن دەڵێم ئەشهەدو زۆر موهیمە، بۆ کاکە زرار خۆشناو لەو بەندەی لەگەڵیمە، شەرمی حەمەی پاقلاوە دەبێ بیبەمە قیمە. ئای وەک تفەنگی بڕنۆیە سنوورە نەبەزێنێ، دەڵێم وێنە ماسێکم میتری گەردی هەڵێنێ، حەزم لێیە زانیارم وەزعم لێ نەشێوێنێ، مستەمەڕم بۆ ڕاگرێ و وەزعەکەم بۆ پێک بێنێ، ئەوە لێرە بۆی دەڵێم لەو بەندە سەرەڵەنێ. دەمزانی کاکە مەندە ئەوڕۆ کە دەیدۆڕێنێ، ئەوڕۆ کە دەیدۆڕێنێ. ئای دەوای دەردم زێ نەبێ وەک تۆ دەکەی وا نابێ، مەحاڵە جوانی وەک تۆ لەو عێڕاقەی پەیدا بێ، پەیدا بێ وەفای نابێ وەفای بێ پەیدا نابێ، ئەڵڵا حەمەی پاقلاوە بێ دەرد و بێ بەڵا بێ، هەتا حەمەی برام هەبێ منەتی کەسمان نابێ، بۆ زراری فۆن دەڵێم با خۆشناو بێ بەڵا بێ. ئەم شۆکە لەگەڵ ڕێکان ئەم بەندەم بۆ من دەبێ. ئەی قەربانی جێ ماستە چاو دیرن لێدان لەناکاو یارم ئاژینی ترەپە لە زاری دەکەم لەکاو ڕەبی بە قوربانت بێ ئەڤان و ماوسێ دەرماو دەڵێم ئایا زانت بم جێ لێ بێ ئاشیەکاو گۆرانی بێژی نەزان نەکەنە شاری پاراو 20 ساڵە پەندان دەڵێم ڕێبوار نەمبەر زێپانیاو هەزار سڵاوت لێ بێ لە بۆ عەمەی کەڵە پیاو بۆ عەمە پەقلاوەیە سڵاو لە زرا خۆشناو. ئەی دەوای دەردم لەیلایە کێی بنێرمە ڕزایە هەرچەند پێی ئەڵێم وەرە شێتە لەگەڵم نایە دەبرم لەبەر ئەو زوڵفەی بە شانەی دایێنایە ئەوەش خاڵە ڕێبوارە بە دوور بێ لە بەڵایە بە دینم بە ئیمانم دەرسی زۆرانی دایە بەڵام نانی بێ خێیە لەسەر ڕووی ئەم دنیایە سڵاو لە خاڵە حەمە سی پەقلاوەی دنیایە بۆ کاک مەندەی دیزاینەر بە بێ ماڵی دنیایە ئەزانم بۆ هەڵمەتی وەڵڵا پشت و پەنایە مادام بۆ هەڵمەت وابێ وابزانە بۆ من وایە بۆ زراری خۆشناوە قەت بۆی ناڕوە بەزایە یەڵڵە بۆ مام زراری ڕێکان بڵێ لەو هەوایە. ئای گەزەجی بەرپەیانم دەدانە دەرگومانم تۆ بێ وەفا بووی خانم هەر بە هیچت نازانم ئەسیرم لە زیندانم بە دینم بە ئیمانم لە عیشق و دڵداریدا بێ. تۆ بێزار لە ژیانم، سەبووری لێ بەڕیوم بە فیدای چاوی جوانم. ئاواتم ئەو ڕۆژە بوو گەر ببیە دەژیرانم، دیرێکت لاڵی داوم ماڵی خۆم پێ نازانم. بۆ کاک ژیران خۆشناوە زۆر بە ئاغا دەزانم، حیسابم لەسەر کردووی وەک مام و خاڵەکانم. ئەو خەڵاتەت بۆ ناردم نامەردم پێی دەزانم. ئەی دەوای دەردم قومریە قەت مەستی وەک خۆی نیە، دەوەرە بە قوربانت بم پڕ ئاگام لە خۆ نیە، منیش وەکو ڕێکانی تانیاوەم نەمەرزیە، بەڵام بێ وەفایی یار ئاوای لە من کردیە، ئاگری بە تینی خۆی لە دڵی من هەڵکردیە. سڵاو لە خاڵە حەمە ئەو بەندەم لەگەڵ ویە، بۆ کاک حەمەی پاقلاوە هەموو بە خۆشی ویە، چاوم مەزدران خۆشناو با کەس نەڵێ وانیە، بۆ کاک مەندەی دیزاینەر ئەو بەندەم لەگەڵ ویە، بۆ حەمەی پاقلاوە بۆ حەمەی پاقلاوە هەموو بە خۆشی ویە، چون دۆستی کاک حەمەیە و یادی ئامانج یاخیە، چون دۆستی حەمەی برامە یادی ئامانج یاخیە. ئاژەکەم دڵە شووشەیە بۆ بەری پێدادەدەی، بۆ منیش شیری ڕاوت کەی لە ماڵە سەر دەدەی، بە وێنەی خەسەکەوی دۆشۆمی عەوڵا کوردەی، سەرنجی ڕاکێشاوم جوانە ئەو گەرنە سەردەی، یادی کچە ئاغایە بەندێک دەڵێم بۆ گەردەی، ئەوشۆ مەستە بێ پانیا و زرار بە یادی گەردەی، لێرە ئەو بەندەی دەڵێم نەڵێ ئاوڕم لێ نادەی، تۆ خۆشەویستی دڵە بەندێک دەڵێم بۆ مادەی، دڵخۆشم خاڵە ژیار ئەوە دەیڵێن نەوگادەی، حەزم لێیە بە برایانە ئاوا بەندم لە بەندەی، بەڵام زار زار دەیمەرزی پێم وا دەوی لێ دەدەی. ئەی دەوای دەردەکەم شنۆ ئەمن شەرتم یانە تۆ، دەوای دەردەکەم شنۆ ئەمن شەرتم یانە تۆ، بەین و بەینە ڵاجوانی وەرە با بیکەین گرۆ، نازدار حەیران ڕەنجی من ئەوە زەردە وەکو تۆ، نازدار حەیران هەناسەم چەند خۆشە لە دەوی تۆ، بابزانین بەرخی بابەی لە من دەچی یا لە تۆ، بە مامە ڕێکان دەڵێم بەرزی وێنەی دارەڵۆ، لە برایەتیت کەم نەکا ئاوەڵا خوای من و تۆ، لە برایەتیت کەم نەکا ئاوەڵا خوای من و تۆ، لێم ببورە سنورم گەر بەزاندی لە بۆ تۆ، سڵاو لە خاڵە مەندە ئەم بەندەی دەڵێم بۆ تۆ، ئەزانم مەندەم مەردە ئەیڵێم بەسڵامەتی تۆ، بە قوربانی من بێ بۆ 15 مەکە ڕۆڕۆ، سڵاو لە خاڵە حەمە بەرزی وێنەی دارەڵۆ، بۆ کاک حەمەی پاقلاوە ئەمن شەرتم یانە تۆ، لەمەودوا تۆ مامۆستای وەڵڵاهی من و تۆ. ئای هاواری ماڵە کەسی فەرزەم نیە بووە بەسی، کابرای بێنی نوێی من بۆ لە عاڵم ناپرسی، کەوتمە وڵاتی غەریبیێ با بمرم بە بێکەسی، بۆ ئەڵمەن مەردەکە بۆ لە عاڵم ناپرسی، گرنیشی بۆ تۆ دەڵێ لە جێگای 300 کەسی، هەڵمەن مەردک نەبایە کەس منی نەدەناسی. ئای دەوای دەردم لەیلایە کێی بنێرمە ڕەزایە، کار مامزە لەو ڕێگایە، منی شێت و شەیدا کرد چەندی شێت و شەیدایە، بە دینە مامە ڕێکان ئەشهەد و قسەی وایە، لە ساڵانی ڕابردوو هەڵمەت لە بیرت مایە، لە ساڵانی ڕابردوو هەڵمەت لە بیرت مایە، چووم بۆ ئاسوە دڵشادی ئەو ڕێگایەم کوتایە، وتم کامە هەڵمەتە نیشانم دەن بخوایە، ئاوتم مامە هەڵمەت وەڵڵا لەو بوارەدایە، بۆیە چاکە و پیاوەتیم هەردەم لە چاویدایە، بۆیە چاکە و پیاوەتیم هەردەم لە چاویدایە، منیش وەکو ڕێکانی بەوەی کەم بە تەنیایە، ئەشهەدو ئەوە ڕاستە سڵاو لەو مامۆستایە، ئەگەر هەڵمەت نەبێتن کەس منیشی نەدەناسی ئەو هەڵمەتە نەبایە. ئەی ماشەڵا گەلێ جوانە بەیوێ لێوی گەشەم، بەژێ بارێ لێم زیزە تاژێ فرمێشی گەشەم، لە دنیا خۆشیم نەدیت بەدبەخت و شارە ڕەشم، سڵاو لە ئەڵمەن مەتر دیارە ئەوڕۆ پیشم، ئەوڕۆ گردیشی دەڵێ بەڵێ بزانە گردیشم، بەخوا دەزانی کاکە بەخوا دەزانی کاکە موعجوبی لێوی گەشم، گوێت لە من بێ مەندە گیان بۆ مەندە هەڵدەڵێم، دەڵێ ئەوشۆ دەتبەخشم بۆ خۆشەویستانە بۆ خۆشەویستانە تێبگەن مەبەستیشم، خۆشحاڵم جارجار ئەمن لەگەڵ ژیاردا دەنیشم. ئەی بۆی دەڵێم مەگەر وایە دەوای دەردم بێریڤان، ڕوو بە خاڵی چاو جوان هەستە بچینە سەیرانێ، بۆ دڵم لەوک و حەیران وەرە هەناسەی دڵم وەرە هەناسەی دڵم، منت بێتن بە قوربان هەولێرت بە قوربانی، لە پێش ما ماڵی خۆمان هەر وەک قەدیمی دەڵێن هەولێر لەگەڵ کەس نەزان، وەرە بە قوربانت بم دلەی دلەی بێریڤان، بۆ ڕێکانی برام سڵاو لە مامە ڕێکان، جێ شانازی لە بۆ من جێ شانازی بۆ هەمووان، ئەوجە تۆ چی دەڵێ ڕێکانی برام بە قوربان، ئەوجە تۆ چی دەڵێی ڕێکانی برام بە قوربان، ڕازی دەبی تۆ یان نا ڕازی دەبی تۆ یان نا، ژێ بدە ژیار بندیان چی دەڵێی مام حەمە ببتە ئاوازدانەرمان. ئای. بە فیدای زەدەلیمۆم بۆ کاک ژیار بندیان بۆ ئەو ئاوازەی دەڕۆم لە قزمەژی یاری دەم بە تۆ جواب دەوە بەخۆم دووبار ئەمە پاڵەوا دەگوت نانێک داخۆم ئەگەر لە ڕێ کانی بێ ئەوڕۆ گەلێک تەمەزلۆم بەخۆ زۆر چاک دەزانی وەک گەز و مازوو دەیخۆم. ئەی دەوای دەردە کەم ئێرۆ ماشەڵای لێ بێ جوانە دەوای دەردی من ئێرۆ ماشەڵای لێ بێ جوانە هەلە بەرێو گەر نەیدەمرم خڕا وەکوو کارخانە ئەو شەبۆویم هێناوە مۆری لەگەڵ زەنگیانە هەولێرت بە قوربان بێ هەولێری بۆ وەرزانە ئەمشەو بەندە بۆی دەڵێ لەگەڵ مامە ڕێکانە. ئای لە عیشق و چاوی مەزن دەرامە من یە جوانێ ڕەبی بە قوربانت بێ سەدا شەتا ئەبرانێ بە کەوشەکەت ویژە بێ بێ لەسەر چاوم دانێ ئەو نازەیە رەم لە یەک مۆنیکا ناتوانێ کە بام بۆ ماڵ ڵێ مەزە و کوڕی مەرد بۆ مەیدانێ ئەمە پەڵا وەوەتا بە سۆڕەتی قورئانێ قەراری بە منداڵ فڕێم داتە ئاسمانێ بەڵام دەزانم مەشۆتە بێ مایەم بۆ دانێ. حەیاتم لە لای کانی تو نەمامێ لە من هەڵسوو ئەقڵم هەڵگڵ تو ڕۆی لە ڕێگادا بووین بە دوو من بە خوشکی خۆم زانی حەمادەی گۆیاری بوو وێنە کۆترە باریکە فڕی لە دەستم دەرچوو ئەو ژەنەبی گەڕیەوە نازەنین بمکە عەفوو ئەو ژەنەبی گەڕیەوە نازەنین بمکە عەفوو. ئای جەنەتی ڕووی زەمینە خاکی چەندە باران چیای گوڵی نەبینی لە بەسێ و وەراران لەسەر گوڵان دەنیشتن نەرمە خوناوکەی باران بیکە سەرە ئەی جوانت خەندەر بێتە سەر زاران قوربانت بم زانیار جەوەرەوە دۆخی زاران ئەگەر لەڕێ گیانی بێ با بمرن نە بەکاران ئەڕۆ لەگەڵ ژیارم با مەمرن لە گرباران گردیشی لێرە دەیڵێ وا دەکا گرباران. ئەی هاتم لە لای ئەو لاوە بە دەنگی لە دڵم داوە هاتم لە لای ئەو لاوە بە دەنگی لە دڵم داوە وەستانێکە و لە باڵە وەستا لە ڕەندەی داوە ئەڵێم بۆیەن لە زوانی سووکەڵەی باغی ساوە ئەم بەندەی بۆ دەنێرم بۆ کاک حەمەی پاکڕەوە ئەم شوە لەگەڵ ڕێکانی شانم وە شانی داوە. ئەی قوربانی جێ مەسە چاو تیرن لێدە نەناکاو ڕەبی بە قوربان بێ سەدان شەتا کوماندوە بێ وەفای من وێنا دەرن لە ماڵم ڕازاو جێگی کردوم زۆر جوانە جوانە با قەدی لاولاو ئەو بەندەی مە سوسن بە خۆشی سرا خۆشناو گردیشی بۆ تۆ دەڵێ بۆ تۆ دادەنێ پێڵاو. ئەی دەوای دەردم لەیلیە قەت مەستی وەک خۆی نییە دەوای دەردم لەیلیە قەت مەستی وەک خۆی نییە دڵێم بۆیە نەزوانی ئەم بەندەم لەگەڵ ویە دێوانە و شێتی کردم بەڵا بۆ ڕەبیە دێوانە و شێتی کردم بەخوا بۆ ڕەبیە بۆ مام حەمەی پاقلاوە ئەم بەندەم لەگەڵ ویە ئەو ئاوازەی لەلای ئەو لەلای مام هەڵکەو نییە. ئای ماشاڵا گەلێ جوانی دەرمانی دەردم کانی لە شەرچی لێم نەمانی مامەت بێ چاوەڕوانی بینوسی خودا جوانی ئاوی کانیە کیژانی بەڕاستی نەرم و نیانی جوانی وەک تۆم نەدیوە شازادەی کەس نەزانی بۆ ئەمە پاقلاوەیە زۆرم بە پێویست زانی لە دەورت گەڕێم زەریار ئوستادی زۆر بەیانی ئەوڕۆ دەوام زۆر خۆشە لە بۆ ژیار بندێم. ئای غەم ڕەوێنی دەردانی لە سەر سیلم نەمبانی بۆز بە حاڵم نازانی ڕێکە سەیری بکە ڕێکە سەیری بکە بە دینم بە ئیمانی ڕوو بکە زراری ئەمنت بێ بە قوربانی ئا ئەڵێن مامە زرار شەو لە ڕاوەیەکانی. ئای ئەو چاوانە نەدیوە وەزومی زرێبارە ئەو گەردەنە نەدیوە هەر دڵێ گەردی مارە ئەو گەردەنە نەدیوە هەر دڵێ گەردی مارە خۆش و خۆش باری تێک لای دڵێ دەڕۆمە لەو شارە مەینەڵا خۆشم نوێ زۆر جوانە منداڵ کارە لە بۆ خۆشەویستانم مەندم بۆ کەسێرارە سڵاو لە زراری بێ لە نێو خۆشناوان دیار لە نێو خۆشناوان دیارە. دەوای دەردم ڕوخسارە ماشەڵا گوڵ هانارە دەوای دەردم ڕوخسارە ماشەڵا گوڵ هانارە دێوانە و شێتی کردم سەد وەک من خۆدادارە بارزان لە دەورت گەڕێم ئەو دوو چاوەی ژیار چاکە پیاوەتیەکانی هەموو کات نای ژیارە.